سێوە خاڵێک خراپ نەبوو بۆ بارودۆخەکەیانەی وەرزی شەقڵاوە پێیدا تێپەڕەبی بەهۆی ئەوەی کە کۆمەڵێک یاری زانمان سابیان هەبووە لە ناو یاریگای خۆشمان یاری ڕابردوو دەقەکانی کۆتایی گۆلی تەعادولمان خوارد کە ئەمە دەرونی یاریزانەکانی تۆزێک شێوانتر بوو بەڵام ئەمڕۆ یاریزانەکان ئەدەیاشی باشیان پێشکەش کرد دەستخۆشیان لێ دەکەم هەرچەندە یاریەکە مام ناوەند بوو هەردووکمان وەکو یەک یاریمان کرد لە ناو خاچی کۆیە خاڵێک باشە و خراپ نییە ئەم ڕۆژ لە ناو یاریگای خۆمان چامان لە سێ خاڵەکەی بەڕاستی نانی ئەوەش لە قودرەت و ئیمکانەتی دائیمەدا هەیە بەڵام نەماتوانێت ئەو شتە بکەین لە بۆ ئەوەی یاری ڕابردوو تەئسیرێکی مادیبوونی زۆری جەستەی لەسەرمان هەبوو کە مەسافەی یاریەکان زۆر کەمە یاریزانەکانی پێشەوەشمان بەڕاستی ئەمڕۆ لە مۆفەق نەبن لە ڕۆژی خۆیاندا نەبن دەتوانن بەڕاستی یاریزانەکانی پێشەوە ئیمە لە ئیمکانەتیاندایشی زۆر زیاتر بکەن نەک لەوەیشی زۆر شتی لە نەبوون و دەکە نەبوون بەڕاستی